لدوورەوە خۆشم ویستی خۆشت ویستە بەدەست خۆم نەبوو بەدەست خۆت نەبوو دڵم ویستی دڵت ویستی لە دوورەوە لە دەرگای دڵت دام و هاتی وتت ناڕۆمەوە ناڕۆمەوە چوویتە قوڵای دڵم و هەرچەنەکەم نادۆزمەوە نادۆزمەوە ئەی تۆی کچی وڵاتی عشق و شاری هەڵمەت و قوربانی دڵم حەیران دەشتی عاشقانە و بەهەناسەی تۆ سەربەرزە ژیانی سەربەرزە ژیانی